سلاو هاوڕێیان هیوادارم هەموو لایەک باش بن لە ڤیدۆی ئەمڕۆماندا باسی یەکترناسین دەکەین بە عەرەبی پێی دەڵێن تەعارف یەکترناسین سڵا لە سەرەتادا سڵاو دەکەی سەلام عەلەیکوم سەلام عەلەیکوم لە زمانی عەرەبی و کوردیدا ئەوە جیاوازی ناکات بۆیە دواتر دێیتە سەر ئەوەی بە کەسەکە بڵێ چۆنی چاکی بکەی چۆنی شلۆنەک بۆ کوڕ شلۆنچ بۆ کچ بەکاردێنین لە وەڵامدا تۆ دەڵێ سپاس بۆ خوا باشم ئەلحەمدللا زێن بۆ کوڕ بۆ کچ ئەلحەمدللا زێنە واتە بۆ کوڕ ئەو هائەی لەگەڵ نییە دێنە دواتر تۆ لێی دەپرسیت تۆ چۆنی بە عەرەبی ئنتە شلۆنەک بۆ کوڕ بۆ کچ ئنتە شلۆنچ لە وەڵامدا دەڵێ سوپاس بۆ خوا منیش باشم ئەلحەمدللا ئانی هەمزێن ئانی یعنی منیش بۆ کچ ئەلحەمدللا ئانی هەم زێنە وەکو وتمان هاکە بۆ کچ بەکار دێنین دێنە سەر دواتر ناوی دەپرسیت ناوت چییە شسمەک بۆ کوڕ بەکار دێنین شسمچ بۆ کچ بەکاری دێنین واتە کەکە بۆ کوڕ چەکەیش بۆ کچ بەکاردێنن لە عەرەبی با زمانی بازاری لە وەڵامدا ڕاستەخۆ بەس ناوەکە دەڵێت و تەواو سەجا ئەحمەد هەرچ ناوێت بێت بەس ناوەکە دەڵێت و تەواو دێنە دواتر لێی دەپرسی تۆ خەڵکی کوێی ئنتە من وێن بۆ کوڕ بەکاردێنین بۆ کچ ئنتی من وێن لە وەڵامدا ناوی شوێنەکە دەڵێت و تەواو پێویست بە هیچ زیاد نوێک ناکات دوای ئەوە دەڵێ خۆشحاڵم بەناسینت تشەرەفت بمعرفتەک یعنی تشەرەفت بمعرفتەک بۆ کوڕ بەکاری دێنین واتە خۆشحاڵم بەناسینت یان خۆشحاڵ بم بەناسینت بۆ کچ تشەرەفت بمعرفتچ یعنی بۆ کچ ئەکە بەکار دێنین هیوادارم سوودی لێ ببینن زۆر سوپاس